بناوی خدای بخشنده و مهربان خوش ایستان ام وانیش من تایبه دکین با پروپرتی و ستایل و لیبلی الائمنت وکو لوانکان پیشو بشی پوینت یا خود سرفیز باس من لیوکید بچین رگاکی سرکی لناو برنامه سی ورستریدیا اتوانی هر اوجزه کتی کتی هبی ازا پوینت سرفیز الائمنت یا خود هر بشه کتیر که انزامی ادهی بچن رگاه که سرکی اتوانی پروپرتی و استایل و لیبلاتی بگوری خوش ایستان لوانه پیشوده چونیتی دروست کدین الائمنت من باسکت ایست اگر بمعنه خوش ایستان پروپرتی ام الائمنت ها بزانیم وکو لوانه کانی پیشوت من رگاه یکم اتوانی لرگاه مودیفایه و پوین، سرفیز یا خود فیچر لائن یا گریدین یا الائمنت من هبه اتوانی پروپرتی اکی یا خود استایل اکی یا لیبل اکی بگوری استا اما کلیک دکه نسا الائمنت الائمنت امانوه مودیفای بو انجام بدن بمشوه ابینین بشی الائمنت زیاد ابید کامل ایکونی تایبتی تیایا دیشتیان بکرگی بو گورین پروپرتی و استایل و شوازکانی تایبت با الائمنت اما وکو رگایا که سرکی بو گشت بشکانی نو برنامه سیفر سریدی یا خود اوت ما خوش ویستان او اوبجکتی که هتا کلیک راستی در سر بکی ون من ایست الائمنت ناصیل یکر کلیک راست اوین الائمنت پروپرتی ایدید الائمنت ستایل ایدید الائمنت جیومتری ایدید الائمنت لیبل اما انا هم متعبت با گورانکاری لناو الائمنت ها یا خود کمالا باشی ترش اما وکو رگاه کتر و یا خود او اوبجکتی که هتا بسیل یکتیب که ابینین بشه کتابات اکریت توابو ام الائمنت ها که اتوانی پروپرتی و ستایل و لیبلی ام اوبجکتی که حتی دستکاری بکید استا ایما خوش اوستان ام الائمنت ها محصیل یکی فیدوا اما نوی پروپرتی الائمنت ها که بزن الائمنت پروپرتی بلمونه اما الائمنتی چواره الائمنت پروپرتی بو الائمنتی چواره الائمنت ها که نای الائمنتی چواره لبر او ایما چند الائمنت کتر من هيا ام پروپر ام الائمنت ناوی لی اندراو الائمنت جوار و او ستایل شکه هيا چن ستایل وکو دیفالت برنامه که خوی داناو پروپوزیت ستایلی تیدا بکار هاتوا تایپی الائمنت کش سنتر لائن هاتوانی بگوار یا خو ستیشن کنترول لم بشه ها چن زانیاد یک مهداته ستار ستیشنی لسفر و دستی پیا کدوا و کوتا ستیشنیشی 1290.06 لینگزی ام الائمنت دریجی الائمنت که 1290.059 متر و بشه که تیر که گرینگ بید لناو پروپرتی الائمنت دیزاین کلیتی اگر ام بشش لبشی دیزاین کردینی هوریزونتال کرو باس من دیو کدو چون بکاری اهینید بو دیزاین کردینی او کروانه که لناو جادوگانه همان دید اما خوش ویستان وکو پروپرتی لبش یکم که انفورمیشن بو ستایلک من هیا اتوانی ستایلی تازه دروز بکی اتوانی دستکاری بکی است اما اما اکی نوا ابینی بشی الائمنت ستایل پروپوزیت اکریتوا همیش چند بشی کتی هیا گرید ترین هم بشی دیسپلای اما دا اخی نوا خوش شویستان لیره تن لبشی الائمنت پروپرتی ابینین دو بش معنی الائمنت پروپرتی لگل ایدیت الائمنت ستایل اما کلیک بکر راست خوب بس امین دوی دکریت اوه که لبشی پیشو دا کرد معنی اوه لیره تن اگر بمعنی وی خوش شویستان بمونه لینی الائمنت اکا لینه که ببین درید اما بین دره اوه ام لینه سوزه یا که لینی الائمنت اکا رنگی چون بیستا بمونه بمعنی من رنگ اکی بگوارین بزه لیک دکین سر اوکی اپلای ابینین رنگ که اگوارد بلان کیروکان اگه سیدی بکن کیروکا خوش ویستن ابینین رنگیان هر سوزا اگه بمانه ام رنگش بگوارد سیدی اکتی اکی الائمنت ایدید الائمنت استایل اتین بشی کیروکا اگه بتوی رنگ که بگوارد بون منه هر کام رنگی اکت اوید کلیک دکین سر اوکی ابینین رنگی کیروکاش لینه کام کیروکا پید بسکنان رنگ که اگوارد خوش ایستان اما وکو پروپرتی و ستایلی الائمنت باشه که تیر معنی هیا لسه هر اوبجکتیک اکره ناو برنامه سیفل ستریدیا انجامی اده اما پروپرتی و استایل بو اوی تیر لیبلا
لیبلەکان بریتیە لەم بەشانەیەکیان لەسەر ئەلایمێنتەکە نوسرا بۆ منە دیزاین سپید ستیشنەکان لەگەڵ ئەم ستیشنانەی سەر ئەلایمێنتەکە بۆ منە لە سفر دەستی پێکردووە دوای ئەوە تیکێکی کردووە بیست چل شاست هەشتا بەم شێوە بیست بیست ڕۆیشتووە ئەتوانی ئەمە زیاد بکەیت چەند چەند بڕوات و نوسینی سەری ئەم نوسینە دەستکار بکەیت ئەم تیکەی تر دەمەتر دەمەتر لە بینی ستیشنەکانی ترایە ئەویش کە بەم شێوەیە تیکەکانیشی بۆ دروست کردوون لە بینی مەیزەر ستیشنەکە ئێستا کە بمانەوێت ئەم لەیبڵانە لەگەڵ تیکەکان دەستکار بکەین چی ئەکەین بەهەمان شێوە ئەم بەشە سیلیەکە دەکەین ئەچینە ئەد لەیبڵ لێرەدا ئەد ئەلایمنت لەیبڵمان هەیە توانی لەیبڵێک بۆ ئەلایمنتەکە زیاد بکەیت ئەد ئیدیت ستیشن لەیبڵ ئەم بەشە زۆر گرنگە لێرەدا چەند بەشێکی تیا خۆشەویستان کە ویندۆی ئەلایمنت لەیبڵ بۆ ئەلایمنتی چوار ئەکرێتەوە مەیجەر لە تایپەکەشی چەند جۆرێکی تیایە لێرەدا ئەبینین چەند بەشێکمان هەیە مایجەر ستیشن ماینەر ستیشن ئەو مایجەر ستیشن ماینەر ستیشن بەتەنها تیکەکەیە جیۆمەتری پۆینت ئەم پۆینتانەی لە بیدایەتی لاینەکان و کۆتایی لاینەکان و کێڤەکاندا هەیە ستیشن ئیکوێشن دیزاین سپید ئەم دیزاین سپیدە ئەم لەیبڵەی کە لەسەر ئەلایمێنتەکەیە توانی دەستکاری بکەیت پروفایل جیومتری پوینت لەگەڵ سوپەر ئینیڤێشن لێرەدا ئێمە سوپەر ئینیڤێشنمان نییە بە خۆشەویستان ئەگەر ئەم بەشانە نەبوو چۆن زیادی ئەکەیتەوە یاخود چۆن بەشێک لێرەدا لە ئادەین ئێستا ئەمە بەشی سوپەر ئینیڤێشن کریتیکاڵ پوینت ئەتوانی لای بدەی بەم زەربە ئێستا ئەمە نەما مانەوە زیادی بکەینەوە لە بەشی تایپ سوپەر ئینیڤێشن کریتیکاڵ پوینتەکە هەڵەبژێرینەوە ستایلێکی ئەتوانی بۆ هەڵبژێریت ئەدی بکەیت دوای ئەوە ئەمین دوێنێ تە پێشەوە لەسەر سوپەر ئینیڤێشنەکە چ لەیبڵەکی دەوێت کلیک دەکەیت لەسەر ئۆکێ ئەبینین ئیزافە ئەبێتەوە هەموو ئەم بەشانەی تریش بەم شێوە ئیزافە کراوە خۆشەویستان ئەگەر ئێستا بمانەوێت لەیبڵەکان بگۆڕین بەرمونە نایجەر ستیشنەکان لێرەدا ئەم بەشەمان هەیە ستایڵەکەی پاوەر بوستێک کلیک دەکەین لەسەر ئەم بەشە لێرەدا ئەویش چەند ستایڵێکی بۆ مایجەر ستیشنەکان دروست کردووە بەڵام پاوەر ویستیکی بەکارهێناوە ئەمە کلیک دەکەین لێرەدا ئەبینین بۆ مایجەر ستیشنەکان خۆشەویستان دوو بەشی دروست کردووە ستیشن لەگەڵ تیک وەکو لەوانەکانی پێشوو بەشی پۆینت و سەرفەیس باسمان دێوە کرد ئەتوانی ئەمانە زیاد بکەیت بۆ خۆت ئیتازەی بۆ دروست بکەیت ئێستا لێرەدا ستیشنەکان ئەمە نووسینەکەیە تێگە بمانەوێت ئەم ستیشنانە کە نووسراوە بۆ نمونە پۆینت شەش شەست مەترەکە ئەمە فۆنتەکەی دەستکارەکەین سایزەکەی بچووکەکەینەوە و ئەگەر بمانەوێت بۆ نمونە خۆشەویستان بۆردەرێکی بۆ ئیزافە بکەین بۆردەر بۆردەرەکە چۆن بێ ڕاوەندی ڕێکتەنگولەر بێ ڕەنگی بۆردەرەکە چۆن بێ بمانەوێت بۆ نمونە ڕەنگێک لەمانە هەڵبژێرین کلیک دەکەین لەسەر ئۆکەی ئۆکەی ئەپلای ئێستا ئەبینین ستیشنەکان گۆڕە و ئەگەر تیکەکەی شتێک زیاد بکەین درێژی بکەین ئەم تیکەی کە بۆ مایجەر ستیشنەکە هەیە ئەچینەوە مایجەر ستیشن ئەم بەشە هەڵەبژێرین لێرەدا ستیشنەکە ئەچینە تیک لێرەدا ئەمە ئەکەی بڵێن بۆ نمونە بە چوار کلیک دەکەین لەسەر ئۆکەی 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 ئەبینین تیکەکەی درێژ بوو بەم شێوەیە خۆشەویستان ئەتوانی لە مایجەر ستیشنەکانە ئەم لەیبڵانە دەستکار بکەیت بەشێکی تر ئەچینەوە ئەت ئیدیت ستیشن لەیبڵ خۆشەویستان لێرەدا بەشێکی تری گرنگ هەیە کە لێرەدا ئەمە ئەبینین مایجەر ستیشنەکە بیست بیست ڕۆیشتووە ئەمە ئەگەر بمانەوێت چل مەتر چل مەتر بڕوات و ماینەرەکەش بیست بیست لە بینیاندا بڕوات ئەمەش ئەگۆڕیت ئەیکەی بە بیست ئێستا لێرەدا ئەبینین لە شەست بووە بە هەشتا ئەگەر ئەمە دەستکارکە ئەبینین لە سفر چل هەشتا و ماینەتیکەکەش ئەبینین لە بینیا دروست بووە بیست بیست بەم شێوەیە ئەم گۆڕانکاریەش زۆر گرنگە لە مایجەر و ماینەر ستیشنە خۆشەویستان ئەگەر بێینە سەر ماینەر ماینەر ستیشنەکە ئەم بەشەیە لێرە ئەویش بە هەمان شێوە ئەم بەشە سیلێکی دەکەین ئەبینین تەنها ستایڵی تیکی بۆ دروست کراوە ئەتوانی ستایلێکی تازە دروست کەی ئەتوانی بیگۆڕیت ئەمە وەکو تیکەکان تەنها یەک بەش هەیە بۆ نمونە ئەم تیکەی کە کەوتە بینی مایجەر ستیشنەکان ئەگەر عەزمەکەی بچووکتر بکەینەوە بکەین بە دوو و بەشێکی تر نووسینیشی بۆ زیاد بکەین لەسەر ئەمانەش بنووسین لەسەر ئەم بەشانەش بنووسین ئەمە ئەدی یەکەین
ناكلين ماينر ستيشن ولبشي تيكس كونتنت سي تي عبيت ام باشا اما نوي ستيشن فاليو تي عبيت اما لا ادين اما اني ريني ابا شوا اقب ما نوي فون تكشي بقوارين خوش بيستان اللي ريا فون تيك بو نمونا هات فون تيك بتويت كليك داكين اسر اوكي اوكي اما اجدا اخينيو اوكي بمشي ريا خوش بيستان ابينين استیشنی شی بو اضافه کردین است ام استیشن راسته خلاص سلاینه که اگر من آفسیتی که اینو فونت کشی بچوک بکنیم اتین اد لیبل اد استیشن لیبل بشی ماینر بو من اضافه کرد اتین ام باشه و همان شیوا او بشی ماینر استیشن که خو من درست من کرد نو سینه که یکیم به یک آفسیت که یکیم به 2.5 و اگر بمانه بشه کانی تری وکو بورده رو اما انا شبو اضافه قين اتوانين استاكليك دا كين استر اوكي ابينين بها من شوا خوشو استان تيكا كي بو بچو كردين اما و ليبلي لسر ماين استيشن اكانش بو نوسيون استا اگر بمعنى ديزاين سبيد لقل استيشن اكا دا سكار بكين ياخد انا ام بوينتي بداياتي سرطاي باين اكان و كير بكان لا الائمين تكايا اتشين اوا اد ليبل edit edit station label به همان شیوا لیر دعاتین design speed اما نوی design speed که label که دست کار کن انبشه اکنون و لیر دعات اماش به همان شیوا کوه مکانی پیشو ابینین design speed که تیاره لگل ام stationی که design speed که تیاره مثل آن station معنیه اما station که بچو به کاتو بودن من اما کن بیه اما وکو station لیر ابینین لسر وی نکه لم بشه عیبینی خوش ویستان تنها اما استیشن کی بود بچو کنیم اگر دیزاین سپید اکش دست کار کنیم لما یعنی افشان معدا دیزاین سپید اماش بکنیم به یک اما دیزاین سپید اکشی بود بچو کنیم و اگر من ام لائنه خوش ویستان لائنه که بگواریم اتینه لائنه که بچو بکنیم و بکنیم بسی اما لائنه کشی بود بچو کنیم و اگر من ام اهمایش مارکر کشی ایش بچی کنی و بکن با یک ابین اهمای کشی بو بچو کدینو بمشی و یا اتوانی ام کدارانه لسر الائمت انزام بده و اگر من ام خوش اشتان ام پوینتانش دست کار بکن که لابیداتی لینکانو کر بکن ده ای بانمونه است ام پیسی که که استشنکی بانوسیوین لسر کر بکن بمعنی آوانش بچوک بکنی و نزدیکی بکنی ولی علائمی تکه. به همان شیوا اتوانیم امکان دارد انجام دهیم لات لیبل، لات ادیت استیشن لیبل، اتینا جیومتری پوینت. هم باشه. امکان دارم من بو انجام داد. لیر دا ابینیم اما بریتیا ل. هم باشه که ل. لیبلی بدایتی لاین کانو کرف کند همانه. لیر دو ابینین لاین تیک لگل جیومتری استیشن که اما فونت که دست کار کنه کن به یک بر شیوه با من اگواره و لاین کی ای کن به ده کلیک دکن لسر اوکی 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 ابینین بر شیوه یا خوش ویستن اما نشی بو انجام دارین استا پیسی شکر اگر به معنی مارکر کشی ام باز نیش که لام بشانه ده هیا اتوانی امیش بگوارید اد ایدستیشن به همه شاید جیومتری پوینت ام باشه اکینه و دیر ده اکتمند سم باشه که امش تیک اکی اما اکین با ایک اگر من لائن اکی اشتیوک زیادتر بکینه و بکین با بیست ویلی باشه بسیت لنسین اکا دور که ویتا و اما ابینین ام باشه بو بچو کتین و لائن اکشی دریشتر کد بمشی و یه خوش ویستان اتوانید گورانکاری ل ناو الائمنت انجام بده باشه کتر خوش ویستان اگر لسر الائمنت بخونید افسد الائمنت اگر افسد الائمنت که افسد کنه است ام الائمنت سنتر لینی جاده اکی دو ساید بید خوش ویستان اما بریتی به لسنتر لینی جاده اکی دو ساید افسد اکی با دروز بکن که اگر دکن لسر افسد الائمنت با الائمنتی چند اتوید درست که الائمنتی چوار اما الائمنتی که خوب معنی معنی افسد نیم تیمپلیت که اما ناوی افسد که اتوانی لیره ناوی بود عبنی و نمبری اف افسد که انسان افسد که بلای لفته و بلای رایته و چند بیت
ئەلایمێنتە سەرەکیەکەەوە چەند دەڕوات هەر لای گریمان سێمەتە دابنین بە شێوەیەکی جێنەرال و لی بڵی هەبێت دیانێ بە ئێمە لی بڵی بۆ دانانێ دەناویش بە هەمانشەوە لی بڵ دروست ئەکات ئەلایمێنت ستایلەکەشی ستایلی ئۆفسێت بێت کلیک دەکەین لەسەر ئۆکەی ئەبینین خۆشەویستان ئەمە سەنتەر لاینی جادەکە بێت لێردا لای سێ مەتری بۆ دروستکردین شەش مەتر ئێستا ئەمە گریمە ئەووتمان جادەیەکی دووساییدا ئەمە بە جەزرەوەسەتی بێ ئەلایمێنتەکە سەنتەر لاینی جەزرەوەسەتەکە بێت ئێستا ئیزافەی تر ئەکەین هەر لێرەوە خۆشەویستان مەچینە ئۆفسێت ئەلایمێنت بۆ ئەم ئەلایمێنتە کە ئەلایمێنتی چوارە ئەم جارەیان خۆشەویستان ئەگەر جادەکانی تەنیشتی وادابنین نۆمەترە نووسین لای دوازدە مەتر ئۆفسێتێکی ترمان بۆ دروست بکە بە ناشێوەی پرۆپەرتیەکانی پێشوو کلیک دەکەین لەسەر ئۆکێ بەم شێوەیە ئێستا خۆشەویستان بەشێکی تریشی بۆ ئیزافەکردین کە ئەمە جادەکەی ترە ئەتوانی سەنتەر لاینش کەش ئەلایمێنتێکی تریش بۆ سەنتەری ئەم جادەیە ئیزافە بکەیت ئێستا بە هەمان شێوە ئەگەر ئۆفسێتێکی تریش ئیزافە بکەین بۆ ئەم ئەلایمێنتە مانە بچینە کۆتایی شۆڵدەرەکانی جادەکە ئەم جارەیان ئەیکەین بڵین بە پازدە لاکەی تریش بە هەمان شێوە پازدە کلیک دەکەین لەسەر ئۆکەی بەم شێوەیە خۆشەویستان ئەمە بڵین ناوەڕاستی هەردوو جادەکە جەزرەوەسەتیەکەیە ئەمە بریتی بێت لای جادەکە ئەمەش کۆتایی شۆڵدەرەکان بەم شێوەیە ئەتوانی خۆشەویستان پرۆپەرتی و ستایل و لەیبڵی ئەلایمێنت لەگەڵ ئۆفسێت ئەنجام بدەیت بۆ ئەلایمێنت هیوادارین سوودتان لێوەرگرت بێت